بنيوي خدا من زمالي أحمدين دانشتوي الشاري بوكانم لرشتي هنري تسيب دا مجول دا فعاليتم لصالي هشتا وشش من دستم بفعاليت كردو و أولين دورم لتهران بو لخزمتي أستاذ تاهير نيادا بوم دوائي أبيش بمرور كهاتومتا وبوكان و تشومتا توريز لخزمت خامي فاشايدا بوم هنری تسیب اگه بمانه به تاریخچه اکی بلین دتوانیم بلین که لدوره ساسانیان و دستی پی کردوا لودم لدیوارکان و ستون قصر و کاخکان دا او نقش و نگاره لوه دا حکان کردوا و ورده ورده که هاتو تا پیشه مکتب های که مختلفی ها بوا مکتبی تیموریان من های سلجوقی های صفوي قاجار ومعاصر من هي والدوره هاي مختلف تتوانين بلين كتسهيب فرازو نشيبي هبو مثلا لدوره تيموري دا اثاري كي زور جوانو نفيز وشاكر هاي كي باش من هي يا ويك لدوره صفوية دا لدوره صفوية دا بخاطري ويك اهميتي كي زور يم بيداوا لیوش دا شهکرهایی که زور عالی و باش من هیا هنری تسیب لزهب و دیه زهب که کلمه که عربیه به معنی تلایه و ایمه دتوانین معنی که بویدانین او بی که زرنگاری یا اوی که نقاشی با تلا که لطلا استفاده دکن لعیارهایی که مختلف 18-24 ولا زمان های گذشته ده خوب ایار هایی که کمتر هبوا کار بردی تسیب دتوانین بلین که لدوره اسلامی بولاوا لکتاب آرایی سردر مساجد کاشی هایی که استفاده هم کرده با گنبدکان و نقشونگر هایی که لظروف سفالی و فلزی ده استفاده هم کرده و بخاطری اوی که تلا مندگاری هیا جوانا و با ارزشا نقاشیان انزم داو لسر کتب هایی که نفیز و کو قرآن نهج البلاغه دیوان اشعار و او جوشتانا نسخ خطی توانیویانا کاری لسر کن تصیب من علاقم کپی هیتی و دتوانم بلم که او نقش نگار و گلهای کلی به داهن ترهای که خطایی و اسلیمی او ساق و برگا که حالتی دورانی هیا او من زورم پید جوان بو و باعث بو که همو داره کرب کمو نقش نگار های بکشمو هنری تصیب لیرنده لحال حاضر ده زور بجنیه حماية دنا كردريا مخصوصا لمناطق خوماندا مناطق كردستان وانا زور حماية دنا كريا واشتكي نامويا كم تركسي كي كشناختي هبي اللو رشتي دا وبزاني تشيا من تا الان كارهاي كم كان جام داوا الشمس بوا كارهاي حاشي ومتن بوا و لحالي حاضرش دا لقال خوش نيسان الشارب وكان لحالي همكاري دامو كاركان ينبو تسيب دخل
لە ڕشتەی هونەری تەسیبدا ئێمە لە ڕەنگهایەکی شیمیایی وەکو گواش و ئابڕەنگ ئیستفادە دەکەین. مرەکەبیشمان هەیە بۆ قەڵەمگیری دەبێت. ئەبزارهایەکی مختلفمان هەیە لە تەلاشکە ئیستفادە دەکەین، ئەیارهایەکی مختلف وەکو هەژدە ئەیار، 24 ئەیار کە لە بەخشهایەکی مختلف لە کارەکەماندا ئیستفادەی لێ دەکەین. ئێمە لە شاری بووەکان هەر بە مدەتێک یەکجار کلاسمان دەبێت، کلاسایەکی ئاموزشی و کلاسەکان بەرگوزار دەکەین و شاگردایەکشمان دەبێت یان بۆ ئاموزش. لە ئەدواری مختلفدا ڕشتەی تەسهیب موادێکی تایبەت بەخۆی هەبووە. مثلاً لە قەدیمدا لە ڕەنگهایەکی تەبیعی ئیستفادەیان کردووە کە ڕەنگهای بۆ خۆیان سازیان کردووە لە گیاهانی مختلف و وردەوردەکە هاتووەتە پێشێ. ئەو موادە گۆڕدراوە، شیوەی کاریان گۆڕدراوە و تا کۆلانەکە لە دەورەی مەعاسرین نسبەت بە ودەم فەرقی هەیە، هەم لە نەزەر موادێکی ئیستفادە دەکەن، هەم لە نەزەر ڕەویشی کارەکەوە. ڕشتەی تەسهیب لە گوزەشتەدا بۆ کتابارایی و تەزئینی نوسخی خەتی ئیستفادەیان لێ دەکرد و کارهایەکی زۆر جوان بوو، شاکارهایەک بوون و تا ئەلانەکە کە ئێمە لەو دەورانەدا هەین بەداخەوە کەمتر وا هەیە کە لە کتابارایی لە نوسخی خەتیدا ئیستفادەی لێ بکەن. زیاتر کارها بۆتە ماشێنی و کارهایەکە بە سیستەمهایەکی مختلف لە تەرە کامپیوتەرەوە دێن دەنێن و ئیستفادەی لێ دەکەن. ئەو هونەرە تایبەتیەکی کە هەیە نسبەت بە کارهای ماشێنی ئەوەیە کە ماندگاری زیاترە، یعنی دەتوانم بڵێم شتێکی ئیختیساسیە، هونەرێکە کە لەبین ناچێت و مەسەڵەن بە موادێکی وەکو تەڵای ئیستفادە دەکەین ئەو ماندگاری هەتا دەبێت و تایبەتمەندەکەی لەگەڵ کارهایەکی کامپیوتەر و ماشێنی ئەوەیە. ئێمە تەسیبکاران و بەقیەی هەمکاران کە تەسیب کار دەکەن بۆی کە ئەو ڕشتەیە ماندگاری هەبێ و لەبین نەچێت و کارهایەکی باش ئێرائە بدەین، دەبێت حمایەتمان لێ بکەن و لە هەموو جەهتێکەوە هەم مەسئولین حمایەتمان لێ بکەن، هەم خەڵک، هەم ئەو کەسانی لە دەوروبەرمانن حمایەتهایەکمان لێ بکەن تاکو ئێمە بتوانین کارهایەکی باش ئێرائە بدەین. من تا ئەلانەکە لە نمایشگاها و لە جەشوارەهایەکی مختلفدا بەشدار بووم. مەسەڵەن ئەرزکەم بە خزمەتتان جەشوارەیەکە لە ئیسفاهان بەرگوزار بووە، ئەو سەفەر لە ئورومیە هەر لە جەشوارەدا بەشدار بووم. نمایشگاهای مختلف کە هەر لە بۆکان لە شارهای دەوروبەر، لە تەورێز، لە ئیلام، لە تاران، ئیسفاهان شرکتم بووە. ئەمن لە ساڵی 95 لە ئورومیە کە نمایشگای لە منتەخەبی بەرترین سەنایی دەستی ئوستانبول بەشدار بووم و لەوێدا مەقامی دووەمم کەسب کردەوە. بازاری کاری تەسیب بەداخەوە زۆر باش نییە. من کە چەند ساڵێکە خەریکم بە مرور کارەکەم باشتر بووە، ولی ئەگەر لە کولدا لێ کۆڵینەوە زۆر بازارێکی باشی نییە. ئەمن تەوسیەم ئەوەیە کە بۆ کە ئەو هونەرە ماندگار بێت ڕۆژ بە ڕۆژ بچینە پێشەوە، خەڵکەکەی خۆمان مەسئولین حمایەتمان لێ بکەن، شناختیان هەبێت، بزان کە سنایی دەستی ئێمە چییە. زۆر باش نییە کە خەڵکی ئەو کشوەرانەی دیکە لەبارەی هونەرەکەی ئێمەوە دەزانن، سنایی دەستی ئێمە دەزانن چییە، مطالعەیان کردووە، ولی ئێمە بۆ خۆمان نەزانین کە چییە. من داوام ئەوەیە کە خەڵکەکە شناختیان هەبێت، ئەو شناختەش لە ڕووی مطالعە، چاودێکردن لە کارهایەکی قەدیمی و باش. ئەو سوورەتە ئێمە دەتوانین کارهایەکی ماندگار و چاکمانە بێت. من پیشنهادێکم هەیە کە بۆ هەمکارەکانەوانی وا تەسیبکارن هەموومان پێکەوە
ڕفاقەتمان هەبێ، ڕفاقەتم پێ باشە تا ڕقابەت. پێکەوە نەزەر بدەین، کارەکانی یەکتر بە ڕستی بکەین، لەگەڵ یەکتر بین، کۆمەگی یەکتر بکەین، بە نەزەرم زۆر باشتر دەبێ. کارهایەکی زۆر چاکمان دەبێ ئینشاءاللە. من تەشەکر دەکەم لە ئوستادەکانم کە زۆریان کۆمەک کردم، ئای تاهیرینیا لە تاران کە زۆری زەحمەت بەمنەوە کێشا، خانمی پاشایی لە تەورێز دەستیان خۆش بێ، و لە حاڵی حازریشدا ئای مهرەبان کە لە سنە من لە خدمەتیان دام دەستیان خۆش بێ، تەشەکریان لێ دەکەم.